ئیدانەی هەر کارێکی نەخوازرا و نامرۆڤانەکەم لەلایەن دەسەڵاتی تورکی فاشست و دەسەڵاتە شکست خواردووەکە ئێردۆغان بەرامبەر ڕێبەر و بیرمەندی کورد عەبدوڵڵا ئۆجالان و ئیدانەی هەر چەواشەکاری و کارێکی نائەخلاقی ڕۆژنامەوانی ئەەکەم کە بەرامبەر کەسایەتی ڕێبەر ئۆجالان ئەخرێتە بەرباس و ئەکرێ بە ڕۆژەف. دیارە گرنگی کەسایەتی ئۆجالان هەم بۆ گەلی کورد هەم بۆ گەلانی بندەستی ناوچەکە کەسایەتیی کارێزمە و کاریگەرە بە ئەچیت کاریگەری ئەم کەسایەتیە کاتێکە لە ڕاگەاندنەوە قسە و باس لەسەر کەسایەتی ئۆجالانەکرێ کاریگەری هەیە لەسەر گەلی کورد لەسەر عەرەب لەسەر تورک تەنانەت تورکیش فارس تەواوی گەلانی ناوچەکە چکم ئەگەر پێمان وابێ هەموو گەلی تورک فاشستە وانە ئەگەر پێمان وابێ هەموو گەلی فاشستە وانە ئەوانیش کەسانی ئازادی و ئازادی خوازیان هەیە تایبەت بەو باس و خوازە لەسەر خەتن و دڵیان لای ئۆجالانە و بەڕێبەر و بیرمەندێکی جیهانی و ڕێبەر و بیرمەندی خۆشیان تەماشایەکەن لە ئێستا نزیکە بینەوە لە جەژنەکانی سەری ساڵی ئازادی کورد و تەواوی گەلانی ناوچەکە کە نەورۆزی ئیمساڵ تێکەڵ هەڵکێش ئەبێت لەگەڵ سەرکەوتنەکانی گارا و هەفتانین و لەگەڵ ئەوەی کە ئەم نەورۆزە ئەم جەژنی ئازادیە بکەین بە ئازادی ڕێبەر ئۆجالان جا تورکیا ئەوێت ئەو یادانە پەک بخایان بە لاوازی و بە سستی بەڕێوە ببرێ بە ساردیەکەوە بەڕێ ببرێ هەڵبەت وەکو کورد ئەم کاریگەری ینی پێی وایە بەمە هەدەفە پێچێ بەڵام ئێمە ئەو گەمەی تورکیاکەیکا زۆر لە مێژە بۆمان ڕوون بۆتەوە کە تورکیا بەردەوام بە گەمەی ڕاگەاندن و بە کەمەی کۆمەڵێک شت ئەوێ تەئسیر لەسەر بیر و هەست و نەستی گەلی کورد و ئازادی خوازان دروستکە ئەمە شتێکە بۆمان یەکلایی بۆتەوە وەکو ئەوەی کە چی بکرێت بۆ ئەوەی کە دیداری بەڕێز ئۆجالان بە ئەنجام بگیرێ هەڵبەت من پێم وایە ئەبێ چالاکیی فراوان لەسەر جەم شار و شارۆچکەکانی کوردستان بە تایبەت باشوور بەڕێوە بچێ و دواتر لە ڕۆژاوا لە ڕۆژهەڵات تەنانەت لە باکووریش ئەبێت چالاکیی سەر تاپاگیری بکرێ کە سەرجەم چین و توێژەکان تایە بەشدارن چکم ڕێبەراپۆ تەنها ڕێبەری پارتێکی سیاسیان حیزبێک نییە بەڵکو ڕێبەری گەلی کووردە ڕێبەری ئازادی خوازانی ناوچەکەی بۆیە نەک گەلی کورد پێویستە هەماهانگی بکرێت گەلانی ناوچەکەش لەم خۆپیشاندان و چالاکیانە بەشدار بن بۆی زەختێکی زۆر بخەنە سەر دەوڵەتی تورکی فاشست بۆ ئەوەی هەرچۆنێکە دیداری بەڕێز ئۆجالان لەلایەن بنەماڵەکەی و پارێزەرانیەوە بە ئەنجام بژیرێ کاریگەرێتی ئۆجالانە هەم بەسەر سیاسەتی تورک هەم بەسەر ئازادی خوازان هەم بەسەر میلەتی تورک هەم بەسەر میلەتی کورد هەم بەسەر میلەتی ناوچەکە کە ئەردۆغان و دەوڵەتی فاشستی تورک دێت لە کەسایەتی ئۆجالانە شکستەکانی خۆی پەردەپۆشە